ئازیزانم سڵاوتان لێبێ، سەعات حەوتە و کورسات گەڕاوەتەوە لاتان لە بەرنامەی کورسات تەندروستیەوە بۆ پێشکەشکردنی تازەترین و گرنگترین بڕگە تەندروستیەکانی ڕۆژ بە تەوان بە هاوکاری هاوکارم ئەلەن. سڵاو لێ بێ، چۆنی؟ ڕاستان، سڵاو لە بینەرانی خۆشەویست، هیوادارین لە هەر شوێنێکن هەر باش و تەندروست بن. ئەمڕۆش گەڕاینەوە لاتان بە کۆمەڵێک بابەت و کۆمەڵێک بڕگەی زۆر جیاواز کە دڵنیام هەمووتان بە دڵتانە بێت تا کۆتایی لەگەڵمانا بن. ئەمڕۆ بە گشتی باس لە بەخێوکردنی گیاندارە ماڵییەکان ئەکەین، چۆن بە شێوازێکی تەندروست گیاندارەکان بەخێو بکەین، چۆن هەم تەندروستی ئەوان هەم تەندروستی خۆمان بپارێزین و هەندێک بیر و بۆچوون هەیە لە ناو هاوڵاتیانا، هاتوین ئەمڕۆ ئەو بیر و بۆچوونانە بزانین ئایا بەڵگەی زانستی لە پشتەوەیە، ئایا ڕاستە یا ڕاست نییە و لەگەڵمانا بمێنەوە لە ئاخیری بەرنامەکە کۆمەڵێک نمایشی جوانتان بۆ ئەکەین. ئەلەند، چەمکی پزیشکی چەمکێکی زۆر بەرفراوانە. بێگومان. لە ناو زانستی پزیشکیا زانستی پزیشکی ڤێتەرنەری هەیە، واتە ئەو زانستەی کە ئەکۆڵێتەوە لە سروشت و بایۆلۆژی ئاژەڵەکان. ئیتر ئەمەش دووبارە دەریایەکی فراوانە، ئاژەڵە ئاژەڵە جیاوازەکان بەپێی ئەو شوێنەی تیایا ژین و بەپێی ئەو ژینگەی کە هەیانە، پزیشکی تایبەت و پۆلێنکاری تایبەتی خۆی هەیە. پێمان خۆش بوو بەرنامەی ئەمڕۆمان تایبەت کەین بە لایەنی پزیشکی ڤێتەرنەری. باس لەو دیاردە و خووانە ئەکەین کە ئێستا لەناو بەشێکی هاوڵاتیانا باوە، بە تایبەت بەخێوکردنی ئاژەڵی ماڵی، لە سەگ، لە پشیلە، لە باڵندەکان و چەنەها جۆرە ئاژەڵی تر. باس لە ڕێکارە ڕاست و دروستەکان ئەکەین و باس لەوە ئەکەین چۆن ئەگەر یەکێک بیەوێ لە ماڵەوە ئاژەڵێکی ماڵی بەخێو بکا ڕێکارە ڕاستەکانی چین و لەگەڵمان بمێنن. لە بەشی دووهەما باس لە دیاردەیەکی زۆر تایبەت ئەکەین، ئەویش بریتین لەو ئاژەڵانەی کە بۆ پاسەوانی بەکاریەن و پسپۆڕی بابەتەکەشمان لەگەڵایە کە دواتر بە وردەکاری ئەچینە ناوی. دەست خۆش. وەکو هەموو ڕۆژێ هەواڵمان ئامادەیە و بڕگەی تایبەتی ڕۆژ و سەردەمیانەمان ئامادەیە. با پێکەوە بچینە لای هەواڵی ئەمڕۆمان کە دووبارە تایبەتمان کردووە بە بابەتی ڤێتەرنەری. فەرموون با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. یەکێک لە ڕەفتارەکانی مرۆڤ کە بەردەوام لە پەرەسەندنایە، بریتییە لە بەخێوکردنی گیاندارە ماڵییەکان. توێژینەوەیەکی نوێ زانیاریی دڵخۆشکەر سەبارەت بەم ڕەفتارانە ئەخاتە ڕوو. لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێی زانکۆی ئەزابو لە یابان، توێژەران ئاشکرایان کردووە، بەخێوکردنی گیاندارە ماڵییەکان لەلایەن گەنجانەوە دەتوانێت یارمەتی ئارامبوونەوە و باشترکردنی دەروون بدات. توێژینەوەکە بە وەرگرتنی زانیاری 343 مێردمناڵ ئەنجامدراوە کە 96 یان بەخێوکەری سەگ بوون. دەرەنجامەکان بە ڕوونی ئاماژە بەوە دەدەن ئەو مێردمنداڵانەی لە تەمەنی 13 ساڵییا سەگیان بەخێوکردووە کەمتر دووچاری کێشە کۆمەڵایەتییەکان و دوورکەوتنەوەی کۆمەڵایەتی و ڕەفتاری توند و هەڵسوکەوتی نەشیاو دەبوونەوە بە بەراورد بەوانەی کە لەو تەمەنەیا سەگیان بەخێو نەکردووە. لە بەشێکی دیکەی توێژینەوەکەدا زانایان جۆرە بەکتریایەکی سوودبەخشیان بە ناوی Prevotella لە لیکی ئەو مێردمنداڵانەدا دۆزییەوە کە بەخێوکەری سەگ بوون. بۆ لێکۆڵینەوە لەم بەکتریایە هەستان بە گواستنەوەی بەکتریاکە بۆ مشک و لە ئەنجامدا بۆیان دەرکەوت مشکەکان زیاتر ڕەفتاری کۆمەڵایەتی وەک نزیکبوونەوە لە مشکی دیکەیان نیشان دەدا بە بەراورد بە مشکێکی ئاسایی. دکتۆر تاکفومی کیکوسو کە سەرپەرشتیاری توێژینەوەکەیە و ئەڵێ، بەخێوکردن و دروستکردنی پەیوەندی لەگەڵ گیاندارە ماڵییەکان یارمەتیدەرە لە کەمکردنەوەی گوشاری دەروونی و زیادبوونی ئاستی دەردانی هۆڕمۆنی ئۆکسیتۆسین کە هۆڕمۆنێکی سەرەکییە لە ڕێکخستنەوەی هەست و سۆزەکانی مرۆڤ. زۆر باشە، لەم هەواڵەوە بۆمان دەرکەوت کە بەخێوکردنی گیاندارە ماڵیەکان وەک هاوڕێیەکن بۆمان و یارمەتی ڕێکخستنی هەست و سۆز و گوشارە دەروونیەکان ئەدەن. هەر ڕاستان خۆمان زۆر کات کە بە نموونە پشیلەیەک یان سەگێک ئەبینین یاخود جۆرێک لە باڵندەکان ئەبینین ئارامییەک بە مێشک و بە دەروونمان ئەیەت و لەم توێژینەوەیەشا کە لە یابان ئەنجام دراوە ئەوەیان بە توێژینەوە و بە بەڵگەوە سەلماندووە کە هەر بە ڕاستی ئەم جۆرە دیاردە و ئەم ڕەفتارانە کە بەخێوکردنی گیاندارە ماڵیەکانە یارمەتی باشترکردن و هێورکردنەوەی دەروونی ئەو کەسانە ئەدات. جا بەدەر لەوەش ئێمە وەک پێشتر باسمان کردووە کۆمەڵێک بەکتریا هەیە کە سوود بە جەستەمان ئەگەیەنن و لەم توێژینەوەیە دەرکەوتووە کە ئەو مێردمنداڵانەی کە سەگیان بەخێو کردووە جۆرە بەکتریایەکیان تیا بووە لەناو لیکیانا بێگومان و ئەم بەکتریایانەیان هێناوە تاقیان کردۆتەوە لەسەر مشک لە ئەنجاما دەرکەوتووە کە مشکەکان ڕەفتاری کۆمەڵایەتی بوونیان زیادی کردووە ئەمەش یەکێکی ترە لە سوودەکانی بەخێوکردنی گیاندارە ماڵیەکان بێگومان. جالند من سەبارەت بەم باسە بە دوای کۆمەڵێ شتی زۆر سەرنجڕاکێشا چووم. یەکێک لە تازەترین توێژینەوەکان باس لەوە ئەکا ئەڵێ. ئێمەی مرۆڤ پێمان وایە کاتێک کە مناڵەکانمان ئاشنای سەگێکی ماڵی ئەکەین، یانی لەگەڵ سەگا مناڵەکان گەورە ئەکەین، پێمان وایە پیس و پۆخڵە و ئەو نەخۆشی کە لە لیکی سەگەوەکەوەیە ئەگوازرێتەوە بۆ مناڵ. ئەم بابەتە لایەنێکی ڕاستی هەیە بێگومان، بەڵام لە تازەترین توێژینەوە دەرکەوتووە ئەو مناڵانەی کە لەگەڵ ئاژەڵی ماڵیە بە دیاریکراوی سەگا گەورە بوون، توانای ئەوەیان هەبووە بە هۆکاری ئەوەی کە جەستەیان زووتر ئاشنا بووە بەم بەکتریایانە لە گەورەییا مەناعە واتە بەرگرییان بۆ دروست بووە لە دژی ئەم بابەتانە. ئەم شتە جگە لە لایەنی ئاژەڵی لە کۆنیشا ڕاست بووە، ئەو مناڵانەی کە لە ناو لادێ و لە ناو ژینگەیەکی سروشتییا گەورە بوون، بەرکەوتەیان لەگەڵ بەکتریا و ڤایرۆسەکانی دەوروبەرا زۆر بووە کە وای کردووە لە ئەنجاما بەرگری زیاتریان بۆ دروست بێ لە تەمەنی گەورەتر و مێردمناڵییا. کە ئەمەش بەشێکی خەڵک ئەم زانیاریە بە شێوەزێکی تر تێگەیشتووە، پێی وایە ئەگەر ئاژەڵێکی ماڵی لە ماڵەکەیا هەبێ کۆمەڵێ نەخۆشی و گیروگرفت ڕووی تێیەکا. دەست خۆش ڕاسان. جا ئەمانە بە وردی لەگەڵ دکتۆرەکەمانا باس ئەکەین بەڵام هەواڵێکی ترمان ئامادەیە لەسەر پشیلە چۆن پشیلە ئەمان پارێزێت لە یەکێک لە نەخۆشیە هەرە مەترسیدارەکان و هەرە نەخۆشیە باوەکان با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی درێژخایەنی زانکۆی مینسۆتا ئاشکرای دەکات، بەخێوکردنی پشیلە مەترسی تووشبوون بە جەڵتەی دڵ کەمدەکاتەوە. پشیلەکان بە تەنها هاوڕێیەکی خۆشەویست نین، بەڵکو توێژینەوەکان ئاشکرای دەکەن کە بەخێوکردنی پشیلە ئەتوانێ کاریگەری لەسەر دەروون و جەستەی مرۆڤ دروست بکا. توێژینەوەکە بە بەشداری زیاتر لە 4000 کەس ئەنجام دراوە و دەریخستووە، ئەو کەسانەی پشیلە بەخێو دەکەن مەترسی تووشبوونیان بە جەڵتەی دڵ بە ڕێژەی 30% کەم دەبێتەوە. پسپۆڕان هۆکاری ئەم گۆڕانکارییە ئەگێڕنەوە بۆ کەمبوونەوەی گوشاری دەروونی و ئاماژە بەوەش دەکەن کە بەخێوکردنی پشیلە گوشاری دەروونی کەمەکاتەوە، کە بە یەکێ لە هۆکارە سەرەکییەکانی تووشبوون بە جەڵتەی دڵ دائەنرێ. لەلایەکی دیکەوە زانایان لەبارەی دەنگی پشیلەوە دەڵێن، بیستنی دەنگی پشیلە کە زۆرجار لە نێوان 25 تا 150 هێرتز دەبێت، دەتوانێت یارمەتیدەر بێ لە پاراستنی تەندروستی خانەکان و بەهێزکردنی ئێسک. لەبارەی نەخۆشیە درێژخایەنەکانەوە، پزیشکان پێیان وایە ئەو کەسانەی بەدەست هەر جۆرە لە نەخۆشیە درێژخایەنەکانەوە ناڵێنن، کەمتر تووشی دڵتەنگی و گرفتە دەروونییەکان دەبن ئەگەر ئاژەڵە ماڵییەکان بەخێو بکەن. جاران بەردەوام شتی سەرنجڕاکێشە بینیستین لەم هەواڵانەوە لەم هەواڵەیە ئەڵێن بەخێوکردنی پشیلە لە جەڵتەی دڵ بەدوور دەگرێ یانی سەیری ئەم دوو بابەتە جیاوازەکە کە چۆن زانست سەلماندوێتی لە ڕێی کەمکردنەوەی گوشاری دەروونی ئاژەڵە ماڵیەکان بە دیاریکراوی پشیلە خەڵکی بەدوور گرتووە لە نەخۆشیە هەناویەکانی وەکو نەخۆشیەکانی دڵ. جا کاتێک کە باسی بەخێوکردنی ئاژەڵ ئەکرێ پێمان خۆش بوو کۆمەڵێ ئامار بخەینە ڕوو. ئەوترێ لە سەرانسەری جیهانا بە شێوەیەکی گشتی ئەگەر هاوکارم بن سەتا پەنجای خەڵکی ئاژەڵی ماڵی بەخێوەکەن یانی ئەمە ژمارەیەکی زۆر زۆرە و بێگومان بەرزترین ژمارەی ئاژەڵ لە نێویانە ئاژەڵی سەگ و جۆرەکانی سەگن کە بە ڕێژەی 33% دێن و ڕێژەی پشیلە کە بە ڕێژەی 20% دێن و 20 بۆ 25 کاتێک کە ئاوڕێک بەینەوە لە سەرەتای دەست پێکردن بۆی کە مرۆڤ ئاژەڵی بەخێو کردبێ واتە ئاژەڵی کردووە بە domesticated animal ئەو ئاژەڵانەی کە بتوان لە ناوماڵەکانا بژین ئەگەڕێتەوە بۆ نزیکی 10,000 بۆ 15,000 ساڵ لەمەو پێش کە سەرەتا سەگ بووە سەگیان بۆ بابەتی پاسەوانی و بۆ بابەتی هاوەڵی بەکارهێناوە مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە پێویستی بەم خۆشەویستیە وە بێگومان خۆشەویستی ئاژەڵیش هەر جۆرێکە لە خۆشەویستی کاتێک ئەبینێ ئەم سەگە خۆی لە قاچی خاوەنەکەی ئاڵێنێت و چاوەڕێی خاوەنەکەیەتی بگەڕێتەوە و جۆرێک لە دەنگی تایبەت بۆ خاوەنەکەیە کە ئەمە بریتیە لە دەربڕینی خۆشەویستی بۆ خاوەنەکەی بێگومان وە دواتر کاتێک کە بە مێژووە ئاوڕێ بینەوە بینەوە بەرەو سەردەمی تازە بینین لە 8000 بۆ 9000 ساڵ پێش وردە وردە ئاژەڵە شیردەرەکان بەخێوکراون مەڕ و بزن و مانگا و کە ئیسفادە لە بەرهەمەکانیان کراوە و دواتر ئەو ئاژەڵانەی کە وەکو ئەسپ و وەکو حوشتر بەکار هاتوون بۆ بڕینی مەودای درێژ. ئەلان پێم خۆشە باسی هەنێ لە سوودەکانمان بۆ بکەی درێژە بە بابەتی. گرافیکەکانمان بێ بزانین چ سوودێکی زۆر باشە. جا بە گشتی وەک پێشووتر وتمان بەخێوکردنی گیاندارە ماڵیەکان کۆمەڵێک سوودی تەندروستی و سوودی دەروونیشی هەیە لامان کاتە. جا بە گشتی ئەو کەسانەی کە گیاندارە ماڵیەکان بەخێوەکەن پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان زۆر بەهێزترە لە چاو ئەو کەسانەی کە بە دوورن لەم بابەتە. بە هۆی ئەوەی خۆی خودی مامەڵەکردن لەگەڵ گیاندارەکانە پێویستی بە کۆمەڵایەتی بوون و پێویستی بە هەست و سۆزێکی زۆرە. ئەمەش ڕەنگدانەوی ئەبێت بێگومان لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانی نێوان تاکەکان. جا بەهێزکردنی کۆئەندامی جەستە وەک پێشووتر ڕاسان ئاماژەی پێیا ئەو کەسانەی کە گیاندارە ماڵیەکان بەخێوەکەن کۆئەندامی جەستەی کۆئەندامی بەرگری جەستەیان بەهێزترە بێت بەهۆی ئەوەی کە مامەڵەیەکی زۆر لەگەڵ ئەو بەکتریایانە ئەکەن کە لەسەر ڕووی پێست یاخود لەسەر لیکی ئاژەڵەکان هەیە کە مەرج نییە ئەمە زیانی هەبێ دواتر لەگەڵ پزیشکی تایبەتە ئەم بابەتە باسەکەین و کەمکردنەوەی دڵەڕاوکێ و گوشاری دەروونی و دەردانی هۆرمۆنی سیرۆتۆنین و دۆپامین کە ئەم دوو هۆرمۆنە بەرپرسن لە ڕێکخستنی دڵخۆشی و یەکێکە لەو هۆرمۆنانەی کە هەمووان پێویستمان پێی ڕۆژانە دەربدرێت و هەمووان پێویستمان بە دڵخۆشی و بەوە هەیە کە دەروونمان ئارام و ئاسوودە بێت. دەست خۆش جا بۆ ئەوەی کە ببورە ڕاسان بۆ ئەوەی کە زیاتر باسی ئەم بابەتە بکەین بێگومان میوانێکمان ئامادەیە میوانێک پسپۆڕێکی ڤێترنەری کە لەگەڵمانە حەسەن کە پسپۆڕی ڤێتەرنەریە و دکتۆری ڤێتەرنەریە شارەزا لە بوارەکە پێمان خۆشە بفەرمێتە ستۆدیۆ لەگەڵمان. جا بە گشتی زۆر زۆر پێمان خۆش و ئەم بەرنمەیە ڕێبخین چونکە پێم وایە بە گرنگە کە ئێمە بزانین کاتێک گیاندارێکی ماڵی بەخێوەکەین چۆن مامەڵەی لەگەڵاکەین دکتۆرە گیان زۆر بەخێربی. بەخێر هاتی. ببورە ما بێ نزیکی خۆم بێ چونکە تۆزێ سترێسە بێ. بەڕێزی سپاسەکەم بژیت. تەندروستی چۆنە؟ دکتۆر پێشەکی ئەمە ناوی چییە؟ چ جۆرێکە؟ ئەمە ناوی کیکیە لای خۆمان مەڵتیزی پێ ئەڵێن مەڵتیز تێریەر. تەمەنی تۆزێ زۆرە ئەمەی ئێمە دەمێکە لەگەڵمانایە. چەند ساڵە بێ بە دیاری؟ تقریبا 11 ساڵە. تەمەن درێژ بێ. بژیت. لە سەرەتاوە لەگەڵ خۆتا بووە؟ نا ئێمە تەمەنی چوار ساڵ بوو کە هێنامان لای خۆمان. ئەم جۆرە هی چ وڵاتێکە؟ ئەسڵ و ڕەسەنیەتی چۆنە؟ ئەم جۆرە لێرە زۆر تێکەڵ کراوە بە چەند یانی ئێستا لێرە گوێی نایەنێ چەند جۆرێک مەسەلەن ئەم جۆرە ئەبینێ جۆرێکی تر تایپەکەی بچووکە گوێی نایەنێ جووتبوونیان پێ ئەکەن نەوعەکان میکس دەرئەچێ بەڵام لە ئەسڵا مەڵتیز فرەنسیە. بەڵێ دکتۆر زۆر باسی لایەنی زەرەرمەندی بەخێوکردنی ئاژەڵی ماڵی ئەکرێ، لە ڕووی پیسی لیکەکەیەوە باس ئەکرێ، لایەنی گواستنەوەی نەخۆشی باس ئەکرێ. ئێمە ئەمڕۆ پێمان خۆشە جەخت لە سوودەکان کەینەوە. تۆزێ باس لە سوودەکانمان بۆ بکە، ئەگەر کەسێ لە ماڵەوە ئاژەڵێکی ماڵی وەکوو سەگ بەخێو کا، چ سوودێکی هەیە هەم دەروونی و هەم جەستەیی؟ خۆی لەبەر کلتوور خەڵکی لای ئێمە حەقی خۆیانە لەبەرئەوەی کە ئەو ئاژەڵانەی بەخێو کراوە سەگ لە زمنی ئەو ئاژەڵانە نەبووە پێشتر پشیلە تۆزێک کەمتر تەنها لە دەرەوە ئەگەر نانێکیان نابێتە سەگەکەش وا باو بووە بۆ پاسەوانی مەڕ و ماڵات و ئەو شتانە بەخێو بکرێ نەک بێتە ناو ماڵەوە لەگەڵ مرۆڤەکانە بەڕاستیش لەبەرئەوەی کە ئەندامانی خێزانی پێشوو زۆر زۆر بوون ماڵێک ماشەڵا دە مناڵ حەوت مناڵ نەیان توانیوە یعنی ئیدارەی ئەو سەگێک و مەسەلەن ئەو هەموو مناڵە بن ئەوەنە مەشغوڵ بوون بەس ئەمە بنێرمە دەرەوە چونکە بێتاقەت بووە. ئەگەر هاوکارمان بن. ببورە. زۆر باشە کێشە ئەوە زۆر سترێسە بێت چونکە ئەترسێ لە شوێنەکە یەکەم جارێتی ئەم شوێنانە ببینێ جا پێشتر مەجال نەبووە فریا نەکەوتون و عیلمیش وەکو ئێستا پێشکەوتوو نەبووە لە هەموو ڕوویەکەوە کە ئەم سەگە بە پاک و خاوێنی ڕاگری بەڕاستی زەرەری نەبێ بۆت تەبعەن ئێستا ئەیبینین لە زۆربەی ماڵەکانا سەگ و مەوزوعی گڵاویەکە تۆزێ هێشتا هەر ماوە پشیلە لەبەرئەوەی کە سونەتە بە خێو ئەکرێت بەڵام ماشەڵا ئەوە من لە 2019 لەگەڵمایەوە تا ئەمبینن تەندروست و هیچ کێشەم نیە و هەر ئەوە نیە ئاژەڵی تریشمان هەیە هەموو ئاژەڵێک ئەگەر بە تەندروستی بە خێو بکرێت لە ژێر با بڵێین چاودێری پزیشکی ڤێتەنەریا بێت توان یانی ئەتوانی بەخێوی بکەیت لە ناو ماڵا من باسی ئەوە ناکەم تۆ بچی wild animal ێک بێنیت شێرێک بێنی لە ماڵەوە بەخێوی کەی نا بەڵام ئەم ئاژەڵانە بەڵێ قابیلەتی ئەوەیان هەیە لەگەڵ تۆیا بژین و زۆر زۆریش سوودیان هەیە. زۆر باشە دکتۆرە بەگشتی بۆ کەسێک کە بیەوێ گیاندارێکی ماڵی بە نموونە سەگ بەخێو بکا یا پشیلە بەخێو بکا ڕێنمایی چیە بۆیان چۆن هەم تەندروستی گیاندارەکە پارێزێت هەم تەندروستی خۆی؟ بەڵێ تەبعەن ئێمە بە هەموو کەسمان وتوە لە ڤێتەنەریەکانا ڕاوێژ free یە تۆ ئەتوانی ئەگەر ناشتوانی چەند ڕەقەم تەلەفونمان داناوە تەلەفون بکە بزانین بۆ ژینگەکەی تۆ بۆ ماڵەکەی تۆ. بۆ موشکیلەکەی تۆ ئەو کێشەیەی کە لە ماڵەوە هەتە هەنێک کەس لەبەر کێشەیەک بەتەمای ئاژەڵ بەخێوکە بۆ مناڵێکە بۆ نەخۆشێکە بۆ فەراغێکە ئەوێ پڕی کاتەوە بۆ هەر شتێک ئەبێ یەکەم جار ڕاوێژ بکا بزانێت چی لەگەڵ ژیانەکەی ئەوە ئەگونجێت ئەتوانێت سەگ بەخێوکەن ماڵ هەیە ئەتوان پشیلە بەخێوکەن ماڵ هەیە لەگەڵ و ئاژەڵانەیانین تۆزە پێی ئیزعاجن یان ئیدارەیان بۆ نادرێ پیاسەیەوێ تۆزە با بڵێن لەوانەیە کولفەکەی بەلایانەوە یعنی توانیان نەبێت ئەو خواردن و شتەی بۆ دابین بکەن کۆکتێل بەخێو ئەکەن سمۆرە بەخێو ئەکەن ئێستا ئێمە خۆمان لە ماڵەوە مناڵەکەم حەزی لە کیسەڵە کیسەڵ بەخێوەکەین یعنی زۆر ئاژەڵ هەیە کە قابلیەتی ئەوەی هەیە لە ناو ماڵە بەخێو بکرێ. باش دکتۆر باسی لایەنی سروشتی ئەم ئاژەڵانە بکەین ئەوەی کە ئێستا کردی و دوورکەوتەوە لە تۆ جۆرێکە لە حەزی سروشتی ئەم ئاژەڵە تا چەنە گرنگە ئەو کەسێک کە ئاژەڵ بەخێوەکە تێبگا لەوەی کەم ئاژەڵە موڵکی ئەو نییە بەڵکو ئەمیش بوونەوەرێکی سەربەخۆیە بۆ خۆی و پێویستی بە حوڕیاتی خۆی هەیە، ئەم بابەتە چۆن هەڵەسەنگێنی؟ خۆی با من پێت بڵێم کاتێک کە تۆ بڕیارەی ئاژەڵێک بەخێو بکەی لەبەرئەوەی تۆ حەز ئەکەی خاوەندارێتی شتێ بکەی بۆیە بەخێوی ئەکەی بەڕاستی مرۆڤ حەزی خاوەندارێتی هەیە جاری وا هەیە خۆ تۆ ئەتوانی سەوزە لە بازاڕ بکڕی بەس حەزەکەی ئەو هەموو ئەرکە بەی بە خۆت سەوزەکە بڕوێنی و حەزی خاوەندارێتیمان هەیە بە دەستی خۆمان بیکەین بۆیە بۆ ئاژەڵەکەش بە هەمان شێوە مرۆڤ حەزی خاوەندارێتی هەیە حەزەکا لە مناڵیەوە لە بچووکیەوە ئەم ئاژەڵە بەخێوکا بەڵام ئەم ئاژەڵە ئێستا سترێس بوو بێزار بوو من بە زۆر نایهێڵمەوە لەگەڵ خۆما بێتاقەت بوو پێویستی بە دەرەوەیە پێویستی بە خەوە جاری وا هەیە تۆ میوانێکی زۆرەیە ئەم ئاژەڵە بێتاقەتە بێ بێ بیخەیتە شوێنێکی تایبەتەوە بەڕاستی کاتی ئەوێت. کەواتە پێویستی بە ناز هەڵگرتنیش هەیە. چۆن ڕێک یەعنی ئێمە خەڵک زۆریان پێ ناخۆشە ئەم قسەیەکەین بەڵام ئەرکی مناڵێکی هەیە. ئەم ئاژەڵە بەڕاستی پێویستە کات یعنی تۆ ناتوانانی سروشتی بگۆڕیت من بۆیە پێت ئەڵم wild animal ە بەخێومەکە چونکە ئەمە قابلی ئەوەیە لەگەڵ سروشتەکەی خۆتا ڕایبێنی بەڵام ئەوەی بتەوێت دەستکاری سروشتی بکەی بیگۆڕینە. ڕاستە دەست خۆش دکتۆرە بەگشتی با بێینە سەر بابەتی ڤاکسینەکان بەتایبەتی لە بەخێوکردنی سەگە چ ئەو ڤاکسینانی کە بەکاری ئەهێنن گرنگیان چیە و چۆن هەم ئاژەڵەکە ئەپارێزێت هەم کەسەکە ئەپارێزێت؟ بەڵێ تەبعەن کوتان هەموو سەگێک لە ئێستاە سپاس بۆخوا شەریکات هەیە کوتانیان دروست کردووە بۆ ئەو ڤایرۆسانەی کە پێشتر هەر نەزانراوە چین مەسەلەن یەکێک لەوانە لە کوردەواری خۆمان پێ ئوترێت سەگەناس جاران سەگەکە گرتوویەتی و بە دەردی خۆیان ئەڵێن لە دەمەوە و لە کۆمیەوە خوێنی داناوە و مردووە هەر نەزانراوە هۆکارەکەی چیە ئێستا ڤاکسین هەیە ئەیکەی سەگەکە تەندروست ئەبێ بۆت ئەمێنێتەوە بە تەندروستی مەسەلەن نەخۆشی rabies هەیە معلوماتان هەیە لەسەری هاری پێشتر زۆر زۆر ترساون لەوە هەر لەبەر ئەوەشە زۆر جار هەستەکەم وشەی گڵاو ئەڵێن لیکی گڵاوە مەسەلەن لەبەر ئەو ڤایرۆسی هاریە بالفعل ئەگەر ئەو سەگە بگەزێت ئەم ڤایرۆسە بچێتە ناو خوێنەوە لە فترەیەکە ئەم مرۆڤە ئەکوژێت. بەڵام ئێستا ڤاکسین هەیە بۆ rabies بۆ هەموو نەخۆشیەکانی کە هەم سەگەکە خوانەخواستە تووشی کێشە ئەبێ و هەم ئەگوازرێتەوە بۆ مرۆڤەکان مرۆڤەکانیش تووشی کێشە ئەبن و نەک هەر ڤاکسین. دەرمانی کرم هەیە دەرمانی دژە حەشەرات هەیە هەموو شتێک یعنی بەپێی کاتی خۆی لە veterinary ەکانە دەفتەری سەحی هەیە health book بۆی دروست ئەکەی شتەکانی لەسەر تۆمارەکەین تۆ کە بڕیارت داوە ئاژەڵە بەخێوکەی ئەبێ تاقەتت هەبێ ئەوەش بکەیت یانی شتەکانی بۆ تۆمارکەی مانگانە بیبەی بۆ دەرمانی کرم و حەشەرەکەی ساڵانە بیبەی بۆ دەرزی با بڵێین ڤاکسینەکەی ڤاکسینەکەش ئەوە نییە بڵێم کولفەیەکی زۆرە تۆ ساڵی جارێک بۆی ئەکەیت ساڵانە بۆی ئەکەی بێ مشکلە ئەژی لەگەڵتا. دکتۆر تۆزێ باسی خەرجی کەین لەبەرئەوەی بابەتێکی زۆر گرنگە لای خەڵک بێگومان بەشێکی خەڵکی وەک خۆت باست کرد ڕەنگە حەزی لە بەخێوکردنی ئاژەڵ بێ بەڵام ڕەنگە گیرفانی هەڵی نەگرێ ئەو پارەی پێ نەبێ بە شێوەیەکی گشتی خەرجی ئەم ئاژەڵانە چۆنە بە نمونە سەگێکی ئاوا ئەگەر بتەوێت لە ماڵەوە بەخێویکەی مانگانە خەرجی چۆنە؟ تەبعەن من بۆیە ئەڵێم هەر کەس بیەوێ ئاژەڵێ بەخێو بکا ئەبێ پێشتر پرسیار بکا بزانێ کە خەرجیەکەی چۆنە لەبەرئەوەی کە هەم سەگ و هەم پشیلە و هەم حەتا ئەگەر با بڵێین باڵندەیەک شتێک تخوا عەفو کاک باوان ئەتوانی لێبی چونکە زۆر بێزاریەکە سترێس بووە هەم سەگ هەم پشیلە هەم باڵندەیەک هەم کەروێشکێک هەم هەمسترێک یعنی مشکێکی بچکۆلانە کە تۆ بەخێوێکی خەرجی هەیە بەڵام هەر ئاژەڵێک و بە پێی پێویستیەکانی خۆی خەرجی هەیە ئێستا کە من بڕیار ئەیەم سەگێک بەخێو کەم پێویستەکان مانگانە خواردنی تایبەت بە خۆی هەیە تەندروست بۆی بکڕم سێ جورعە ڤاکسینی سەرەتایی لە کاتی خۆیا بۆ بکەم ساڵانە ڤاکسینەکانی بۆ بکەم مانگانە کولفەیەکی کەمە هی حەشەرە و شتەکەی بۆی بکەم ئەگەر بڵێم خواردنێکی ڕێک و پێکی بێتێ لەوانەیە لە مانگێکا بایی پانزە هەزارێک خواردنی بوێ بایی 20 هەزارێک کەواتە خواردنی بوێ. خواردن پانزە بۆ 20 هەزارێکی هەیە لە مانگێکا. بەپێی quality شەریکاتەکانە بەڵام سەگێکی ئاوا بچوک بەڵێ ئەوەنەی بەسە بۆ خواردن. جگە لە. لە بابەتی ڤاکسین. ئەتوانین بڵێین بە هەموو ئەگەر من ئەمە زۆ زۆ بە تەندروستی بەخێو کەم سەگێکی ئاوا بچووک لە مانگێکا 50 هەزارێک کولفەیە بێ ئەگەر خۆم حەز کەمەوە تا من تەوقەم لێیاوە و جلم بۆ لەبەر کرا تۆزە زیاڕەوی بکەم بەڵێ خزمەتی بکەم. کەواتە گەر بە شێوەی گشتی بتەوێ خزمەتی کەی مانگی 50 هەزارێکی. بۆ سەگێکی ئاوا بەڵێ بۆ پشیلە لەوانەیە بڵێم تەقریبەن 30 هەزار کەمتریش. بەڵێ. ئەیەوێ ئەگەر زۆر تەندروست و ڕێکوپێک بەخێوی کەی بتەوێ تا کۆتایی تەمەنی ئێستا ئەم سەگانە maximum یانی با بڵێین لە 15 ساڵێک بژین ئەگەر بتەوێ تا ئەو کاتەی خۆی بژی. بەڵێ ڕاستە. بێ کێشە. دکتۆرە ئەی لەبارەی شۆردن و نینۆک کردن و ئەو بابەتانەوە پێویستەکا ئەو کەسەی کە بەخێوکەری گیاندارەکەی هەموو کاتێک هەر بێ بۆ veterinary یان ئەتوانن خۆیان لە ماڵەوە بیکەن؟ تەبعەن سەگەکان شامپۆی تایبەت بە خۆیان هەیە، نینۆک بڕی تایبەت بە خۆیان هەیە، ئێمە فێریان ئەکەین کە چۆن بیشۆن، ڤیدیۆش هەیە لە یوتوب، ئێستا ئاسانکاری زۆر زۆرە، ئەتوانن خۆیان شتەکانی بۆ بکەن، بەڵام ئەگەر کەسێک نەیتوانی خۆی مەسەلەن هەفتانە 10 ڕۆژ جارێ سەگەکەی بشوا، ئەتوانێ هەموو veterinary ەکان ئەو service ەیان هەیە بیبات لەو شوێنانە بیشوا و کلفەیەکی ئەونە زۆریش نییە. بەڵێ دکتۆر باسی لایەنی دەروونی کرد حەزەکەم جەخت کەمەوە سەر بابەتێ بەشێک زۆر جار بیستومانە ئەڵێن خێزانێک ئاژەڵێکی ماڵی کڕیوە بۆ مناڵێکی گۆشەگیری خۆی بۆ مناڵێک کە گرفتی دەروونی هەبووە بابەتی وا هەبووە لای ئێوە حاڵتی وا هەبووە کە خێزانە بیەوێ ئاژەڵێک وەکو سەگ و پشیلە بکڕێ و بووبێتە چارەسەر بۆ منداڵێکی ئەو ئەندامە لە گۆشەگیری و گرفتە دەروونیەکان؟ ئەگەر بڵێم لەوانەیە یەعنی زیاڕەوی نەکەم سا پەنجای ئەو کەسانەی کە ئێستا سەگ بەتایبەت ئەکڕن بۆ مناڵی ئەکڕن بۆ ئەوەی دوورکەوێتەوە لە ئایپاد و ئینتەرنێت و گۆشەگیر نەبێ و تۆزێ هەستی کۆمەڵایەتی بوونی لا دروست بێ ئەمە یەکەم و دووهەم هەستی بەرپرسیارێتی لەبەرئەوەی کە ئەم مناڵە فێر ئەبێ ئەم سەگە شانە ئەکا لە کاتی خۆیان نان و ئاوی ئەیاتێ پاک و خاوێن ڕای ئەگرێ ئەیباتە دەرەوە بۆ پیاسە یانی هەم هەستی بەرپرسیارێتی لای دروست ئەبێ هەم مناڵەکە کۆمەڵایەتیش ئەبێ شەرت نییە هەر مناڵ جاری وا هەیە گەورەش یانی ئەو کێشانەی هەیە هەمووی بە ئاژەڵ چارەسەر ئەبێ بەڕاستی فەراغ زۆر زۆر پڕەکاتەوە و هەستێکی زۆر خۆشت ئەیاتێ لە ماڵەوە. تەبعەن خەڵک هەیە یانی هێشتا تەجروبەی نەکردووە یەت لای ئێمە یان لە شوێنێکی تر پرسیارەکە دوایی بۆ مناڵەکەی ئەکڕێ دوایی یەتەوە دایک و باوکەکە لە مناڵەکە زیاتر excited و حەزیان لێیە و کۆمەڵایەتی تر بوونەتەوە و یعنی ئەوان زیاتر فەرقیان کردووە تا مناڵەکە. ئەوە یەکێک لەو بابەتانەی کە ئەمویست ئێستا باسی کەم ئەوەیە من زۆر زۆر لە خەڵکەوە بیستوومە مەسەلەن کچێکە یا کوڕێکی گەنجە ویستوێتی پشیلە بەخێو بکات سەرەتا ماڵەوەی ڕێگر بوون بەڵام دواتر وتویانە دایکمان ئێستا هەر نایەڵێ بیفرۆشین یا بیبەخشین یا تەبعەن ئەم ئاژەڵە ئەو هەستەی هەیە لە ماڵەوە ئەزانێ کێ leader ە. کێ خاوەنی ماڵەکەیە هەست بەوە ئەکا. زیاتر هە ئا بەڵێ و ئەی ئەزانێ کە کێ هێشتا بە دڵی نییە زۆر زۆر هەوڵ ئەیا کۆمەڵێ ڕێگە بدۆزێتەوە کە بەڵێ. دڵی ئەو کەسە بۆ خۆی ڕاکێشێ بۆیە بەڵێ یانی زۆر جار یەن ئەڵێ من دایکم هەر بە دڵی نییە باوکم دوایی مەسولیەتەکە هەمووی دایک و باوکەکە هەڵی ئەگرێ بە ڕاستە. عەکسەوە ئەو ئاژەڵە ئەزانێ چۆن جێی خۆی ئەکاتەوە لە ناو ماڵەکەیا. باشە دکتۆر بابەتێکی ترم 20 حەزم کرد ڕاست و دروستەکەی لای تۆ بیستم بە تایبەتی لە بەخێوکردنی پشیلەیە ئەم بابەتم 20 ئەڵێ ڤاکسینی پشیلە بەکاریەت بۆ پشیلە بۆی کە بە دووری بگرێ لەو نەخۆشیانی کە مرۆڤی گوازێتەوە بۆ پشیلە. سیرکە خۆی ئێستا ئەتوانین بڵێین خۆی بابەتەکە ڤاکسین نییە. بەڵێ. ئەو ڤاکسینانەی کە بۆ پشیلە ئەکرێ هەر عەینەن لە زمنیان rabies ە کە نەخۆشی هارییە لە پشیلەکەوە بۆ بەشەر نەگوازێتەوە بەڵام نەخۆشی هەیە بەڵێ لە بەشەرەوە بۆ پشیلە لە پشیلەوە بۆ بەشەر ئەگوازرێتەوە جاری وا هەبووە خەڵک هەبووە هاتووە بۆ لامان تووشی نەخۆشیەکی مەسەلەن پێستی بووە بەڵێ. ئێمە وتومانە تۆ خۆت بە دوور بگرە با پشیلەکە نەیگرێ ئەو جۆرە نەخۆشیە چونکە تۆ لەوانەیە لە قاعەی ڕیاضەوە هێنابێت لە مەلەوانگەیەکەوە هێنابێت بەڵام ئەمە نەک ڤاکسین، تەندروست بەخێوکردنی ئاژەڵەکە و خۆشت ئەو مەوزوعانە حەلەکات. ئەم شتانە هەمووی ناکرێتە یانی خەڵک زۆر جار یەت ئەڵێ دەرزێکی لێبە با پاک بێتەوە بیبەمە ماڵەوە بەس نا هێشتا شتی تر ماوە هێشتا نەخۆشی تر هەیە هێشتا موشکیلەی تر بەڵێ جاری وا هەیە بەڵێ لە پشیلەیە بەڵێ جاری وایە هەنێ نەخۆشی پێستی هەیە شەرت نییە هەر لە پشیلەوە بۆ مرۆڤ بگوازێتەوە لە مرۆڤیشەوە بۆ پشیلە گوازێتەوە بۆیە کە کەسەکە گرتوێتی پشیلەکەی پاکە ئێمە فەحسەکەین UV light هەیە فەحسەکەین ئەبینین پشیلەکە عەیبی نیە پێی ئەڵێین نا تا تۆ چارەسەر وەرگری تۆ دەست مەیە لە پشیلەکە. دەست خۆش دکتۆر ئەی لەبارەی خواردنەوە خۆت باسی خواردنە کرد ئەو خواردنانە چین کە پێویستە نەدرێ بە نمونە بە سەگێک یا بە پشیلەیەک کە لە ماڵا بەخێوەکرێ چونکە وەکە زانین زۆر کات خواردنی ماڵەوە و ئەوانە ئەدرێ بە ئاژەڵە بە گیاندارە ماڵیەکان ئەمە تا چەندێک دروستە و پێویستە چی بن ئەو خواردنانەی کە ڕێگریان لێ بکرێ؟ خۆی تا بتوانیت خواردنی تایبەت بە خۆی لەبەرئەوەی پڕۆتینەکان و ڤایتەمینەکان و هەموو شتەکانی بە پێی جەستەی ئاژەڵەکە ڕێکخراوە تەنانەت ئاژەڵەکەت نەزۆک کردووە نەزۆک نەکردووە کێشەیەک لە جگەری هەیە کێشەیەک لە ئێسقانەکانی هەیە هەمووی بە پێی خواردن ڕێکخراوە بەڵام کە تۆ بڕیار ئەیی جاروبار یەعنی عەتف زاڵە بێ بەسەرتا و خواردنی ماڵەوەی ئەیتێ ئەتوانی تۆزە سنگی مریشکی بێتی ئەتوانی شۆربایەکی تەندروستی بۆ دروست کەی بەڵام بەهارات شیرینی. چەوری، سوێری، ئەمانە بە هیچ جۆرێ نابێ بدرێن بە ئاژەڵ. ئیتر چۆکلێت مەسەلەن، ئایسکرێم، خەڵک زۆر ئەیا بەم سەگانە، ئێستا سەگ ئەیەنن ڕێک لەمەی من، ئەوەتا ماشەڵا ئەم تەندروستە، چاوی، دەموچاوی هیچ موشکیلەی نییە، لەو تەمەنەیا بە تەواوەتی چاوەکانی قەپات بووە، تووشی نەخۆشی شەکرە بووە، لەبەرئەوەی هەر بەو شتانە بەخێویان کردووە، بە کاربۆیدرات و چۆکلێت و نان و ئەو شتانە. دکتۆر یەک بابەتی تر هەیە زۆر حەزەکەم باسی بکەم. بابەتی ئەوەی کە بەشێک لەم ئاژەڵە ماڵیانە خەڵکانێک ماچی ئەکەن یان ئەیکەنە باوەشیان بە تایبەتی بۆ ناو جێی نوستن و سەر جێگەی خەو و سەر سەرین و ئەم بابەتانە تۆ تا چەنێ لەگەڵ ئەمەیای و تا چەنێکیش لەگەڵیانیت کامیان باشترە؟ خۆی با من یەک ڕاستیتان پێ بڵێم کە باز یەتە سەر پیسی ئاژەڵ یەکسەر ئەڵێن لیکی سەگ پیسە مەسەلەن بەڵام لە ڕاستیە لیکی هیچ شتێک بەدەر نییە لە بەکتریا یعنی تەنانەت تۆ گۆشتی حەیوان ئەخۆی مانگا و ئەو شتانە جاری وا هەیە لە ڕێگەی ئەو لیکەوە نەخۆشی زۆر خراپ ئەگوازێتەوە بەکتریای سالمۆنێلا ئەگوازێتەوە مەسەلەن کە زۆر زۆر کێشەیە بۆیە بە تایبەت ئەو کەسانەی کە برینیان هەیە ئێمە بە هیچ جۆرێک لەگەڵ ئەوەیان نین کە زمانی ئاژەڵ بەر برینەکانیان بکەوێت لەبەرەوەی لە ڕێگەی ئەم برینە کراوەوە بەڵێ بەکتریا توش یعنی تێکەڵی خوێنیان ئەبێ دووهەم ئەم سەگە من زۆر زۆر سیقەم پێیەتی بەڵام لە کۆتاییا ئاژەڵە ناچم زۆر زۆر ئیزعاجی کەم و دەموچاومی لێ نزیکەمەوە لەبەرەوەی ئەو تاکە شتێکە بە من بڵێ مەکە ئەوەی قەپێکم لێ بدە. حەزەکەم ئەو قسەیە زۆر گرنگ بوو کەواتە لە هەرچەنێ خۆشت بوێ هەرچەنێ بتەوێ لێی نزیک بیتەوە لە کۆتاییا ئاژەڵە. ئەزانی چی تۆ مناڵەکەشت زۆر خۆشەوێ بەس ئەیگری هەموو دەقەیە شڵپ شڵپ ماچی کەیت و ئیزعاجی کەیت و بێزار ئەبێ بۆیە ئەتوانی خۆشەویستیەکەت بە جۆری تر دەربڕیت نەک ماچی کەیت و یەعنی ئەمە حەزی لێ دەست بێنی بەسەریا بەڵام بەرکەوتنی جەستەیی توند ئەو سەگە پێی ئیزعاج ئەبێ پشیلە هەر زۆر زۆر پێی ئیزعاج ئەبێ بۆیە دەربڕینی خۆشەویستی لە مرۆڤەوە بۆ ئاژەڵ لە ڕێگەی ماچەوە نییە زۆر خۆشتەوێ دەستێ بێنە بەسەریا زۆر زۆر خۆشتەوێ خواردنێکی خۆشی بەرێ ئەوە بەلای ئەوە خۆشەویستیە. دەست خۆش دکتۆرە بەگشتی بەرەو کۆتایی ئەڕۆین ئەمەوێ کۆتا پرسیارم ئەوە بێت بۆچوونێک هەیە لەناو هاوڵاتیانە کە ئەڵێن بەخێوکردنی پشیلە لەلایەن کچی گەنجەوە ڕەنگە گرفتی نەزۆکی دروست بکات. تا چەندێک ئەمە ڕاستە؟ ئایا بەڵگەی زانستی لە پشتی ئەم قسەیەوە هەیە؟ بەڵێ خۆی ئەوە هەر لە کچی گەنجا نییە، باوەڕەکی جاری وایە خەڵک یە بۆ لای ئێمە زۆر زۆر بەتەمەنە کە ئەمە ئەسڵەن نیازی نییە و ناشتوانێ جارێکی تر مناڵی بێ یان شتێکی وا، بەڵام بیر لەوە ئەکاتەوە ئەڵێ ئەم پشیلەیە بۆ من زەرەری هەیە کێشەم بۆ دروست دەکا، بە تایبەت بابەتەکەیان بردۆتە سەر تووکی پشیلە. بەڵام ئەمەوێ پێیان بڵێم کە تۆکسۆپلازما، بە کوردی نازانم گەرای پێڵێن کرمی پێڵێن چی، ئەمە لە ناو پیساییایە کە تۆ پشیلەکەت تەندروست بەخێو ئەکەی مانگانە دەرمانی کرمی بۆ ئەکەی و لە هەموو حاڵەتێکیشا ئێمە پێیان ئەڵێین کە تۆ خۆڵی پشیلەت لە ماڵەوە داناوە scoop ی تایبەت بە خۆی هەیە بۆ پاکردنەوە پێویست ناکات تۆ دەست بەی لە پیساییەکە بۆیە ڕێگەکانی خۆپارێزی زۆر زۆرە بۆی کە تووشی ئەو نەخۆشیە نەبی کە خەڵک لێی ئەترسێ و باسی ئەکا ئەویش لە ناو پیساییایە نەک تووکی پشیلە. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر سپاس بۆ بەڕێزت کۆتایی هات بەم شێوەیە بڕگەی یەکەمی بەرنامەکەمان وچانێکی کورت وەرەگرین و دواتر گەڕێینەوە لاتان لەگەڵمانا بمێننەوە. خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێ بۆ زیاتر چوونە ناو ناوەڕۆکی بەرنامەکەمانەوە ئێستاش میوانداری زۆر بەڕێز هەڤاڵ عەلیمان کردووە ڕاهێنەری سەگ کاک هەڤاڵ زۆر زۆر بەخێر بێی. زۆر بەخێراتەکەم. بژیت. با سەرەتا لەوەوە دەست پێکەین ئەم سەگە چ جۆرێکە و تایبەتمەندیەکانی چیە؟ ئەم سەگە تەبعەن چەند جۆرێک سەگ هەیە لە مەجالی K9 ە، K9 ئەو موئەسەسەیە کە بۆ پاسەوانی و گارد و و بۆن و بە کورتیەکەی بۆ پاراستنی مرۆڤ بەکاریەت ئەو موئەسەسەیە. ئەمە یەکێکە لە جۆرەکان کە لە دنیای ئەمڕۆیا باوە پێڵێن Belgian Malinois ئەم جۆرە هی بەلجیکایە تەمەنیە تاوەکو 16 ساڵ و 17 ساڵە ڕا بەڵام عادەتەن لە شوێنەکانە تا 8 ساڵ بۆ 10 ساڵ ئیشی پێکرێت سەگێکە بۆ پارێزگاری بۆی جەستەیەکی باشە و بۆی مێشکێکی و IQ ێکی بەرزەوە بەکارێنرێت. کاک هەڤاڵ پێم خۆشە باسی تایبەتمەندیەکانی ئەم سەگەم بۆ بکەی چی ئەم سەگە لە جۆرەکانی تر جیاکاتەوە لە چ ڕوویەکەوە زۆر بەهێز و باش و بەتوانایە؟ باشترین شتی تەمان سەگێکی ترمان لێ ناوی German Shepherd ە لە سەردەمی نازیەکانەوە بەکارهێنراوە لە سەردەمی هیتلەرەوە بەڵام زەمەن بە پێی تێپەڕینی زەمەن جێگەی ئەم وردە وردە جێگەی بەو لەق کردووە هۆکارەکەی یەکەم جسمی ئەم جسمێکی ڕیازیەیە. باشە و بەدەر لەوە کە جسمێکی ڕاضیە و ئاکا لە بەرزبوونەوە لەسەر بە سەرکەوتنا بە دابەزینا باشتر بێ. باشەوە ماسولکەیەکی بەهێزتری هەیە و بەدەر لە ئەو بابەتە خاوەنی لمۆزێکی بەهێزە کە درێژە وا ئەکات بە ئاسانی بتوانێت کۆنتڕۆڵی نێچیرەکەی بکات کە هەر کاتێک ویستی وە قفڵی بکات. بەڵێ. باشە قفڵی بکە و حاڵەتی ئەخیر کە کۆمەڵی سەگمان هەیە دەم قەوسن بەڵام ئەو سەگانەی دەم قەوسن تۆزێ چۆنەڵی order درەنگتر وەرەگرن یا هەنێ جار ئەو order ەی کە وەری ئەگرن لەوانەیە هەڵە ڕووبا ئەمان IQ یان زۆر بەرزە لە ناو سەگەکانە وای کردووە کە بە سەریعترین شێوە لە کەمترین کاتا order ەکەت بۆ وەربگرن. دەست خۆش. باشە کاک ڤاڵ بۆ سەگێکی ئاوا کە کەسێک بیەوێت بیکڕێت یاخود بەکاری بێنێ بۆ پاسەوانی یاخود بۆ هەر شتێکی کە بێ چۆن فێری بکا و چەندێکی پێ ئەچێ؟ تەبعەن ئەمە مینەیە. باشە. میهنەیە بەدەر لە میهنەکە من هەموو جارێ بە خەڵک ئەڵێم خەڵک تەلەفۆنم بۆ کاڵێ کاکە ڤاڵ ئەو تەدریبەمانەوێت بەس ئەو من لە ساکەم چۆن دڕکەم ئەی پێ ئەڵێم ئەڵێم کاکە من دو ساڵ خوێندوومە تاوەکو گەشتووم بەوە و دو سێ ساڵیش لە تەجروبەیا بووم ناتوانم بە دوو کەلیمە تۆ تێبگەیەنم باشە. بۆیە ئەمە یەکەم شتە بێ حەزێکە هەبێت چونکە تۆ لەگەڵ دانا ئیشەکەی دانی سەگ سەگ دان بەکارێنێ و بەدەر لەوەی کە دانە عین بیرکەرەوانێ کاتێت لەگەڵ بەشەرێکای جاری وایە مینەیەکی چەند بە قورسی فێرە بێ ئەی ئەگەر تۆ بتەوێ ئەمە فێری ئاژەڵێکیت زۆر قورسترە بۆیە ئەوێ بڕۆیتە detail ەوە خوێندنی بۆ بکەی حەزێکی گەورە و زۆرە هەبێت تا وردە وردە هەنگاو هەنگاو تێبگەیت لە بەرەوەی سەگیش عینەن بەشەر شەخسیاتیان هەیە ینی چۆن تەشبیه نەبێ ینی چۆن بەشەر هەیە بێتاقەتە بەشەر هەیە توڕەیە هەیە عەسابی گەرمە هەیە لەسەر خۆیە هەر سەگە و خاوەن کەسایەتی و شەخسیەتێکی خۆی هەیە ڕاهێنەری ئازا ئەوەیە چۆن ڕاهێنەری باش عەفو ڕاهێنەری باش ئەوەیە کە چۆن خوێندنەوە بۆم شەخسیەتی سەگا ئەکات و ئەتوانێت contact ی لەگەڵا دروستکا و بگا بە ئامانجەکەی. زۆر ڕاستە. حەزەکەم بە کورتیش باسی ئەوەشمان بۆ بکەی زۆر بە جوانی و زۆر بە ڕێکوپێکی ئەبینم تێگەیشتن لە بەین یانی لە بەینی تۆ و لە بەینی ئەم سەگە بە بە جۆرە لە جۆرەکان کە ئەو زۆر باش لە تۆوە تێگا و تۆش زۆر باش لەو تێگەی. سەرەتای ئەم پەیوەندیە چۆن دروست بوو؟ چۆن توانیت بزانی کە لێ لە زمانی تێبگەی لێی بخوێنیتەوە؟ بەهۆی تەجروبەت لەگەڵ سەگا باشە کە زەمەنێک لەگەڵیا ئەبی تێئەگەی لەوەی کە کۆمەڵی حەرەکە هەیە ئیتر تۆ توانی لێی تێبگەیت و وای لێیەت یعنی ئەڵێی خوێندنەوە بۆ یەکترەکەن وە سەگ ئاواتی سەگ چیە پرسیارەکەوەیە ئاواتی سەگەوەیە بتوانێت دڵی خاوەنەکەی ڕازی بکات کاتێک کە تۆ توانیت ئەو order انە بەڵام ئەوە ئەو ئاواتەکەی ئەوەیە بەڵام تێناگا لەوە بۆیە تۆ ئەبێ لە ڕووی یەکەم فیسیۆلۆجی جسم تەوانێک کەم باشە فورس بەس بە حەرەکەیەک و سەوتێک پێڵیت وەرەوە بەردەمم شوێنەکەی خۆت جس جەستەییەن سەوتیەن باشە contact لە بەینتانا ڕوەیات جاری وایە تۆ گەر 20 جاریش بانگی کەی ئەو نایە بۆ لات. ئەبێ بڕوا بەخۆبوونێکی زۆر باشیش هەبێ. ئەبێ contact ێکی زۆر لە بەینتانا هەبێ یانی بۆ ئەوی کە ببن بە برادەر بە لەحزەیەک کەس نابێ بە برادەر لەسەر زەوی پێویستان بە زەمەنێکی زۆر هەیە بۆی بەیەکەوە بن لە یەکتر تێبگەن من هەست بکەم ئەو حەزی لە چی نییە بۆی ئەوەی پێ نەکەم ئەویش هەست بکا من حەزم لە چی نییە بۆی ئەوە نەکات. دەست خۆش کاک هەڤاڵ بۆچی زۆر کات یا هەنێ کات دەبیستین کە سەگ پەلامار ئەیات هۆکاری ئەمە چییە؟ با پرسیارەکە وا بکەم ئایا سەگی دەرەوە ئەڵێ یا سەگی ئەگەر بە گشتی هەردووکیان باس کەین بە تایبەتی سەگێکی ڕاهێنراوی وەکو ئەوی کە خۆت هێنات. تەبعەن ئەگەر سەگی ڕاهێنراو ڕاهێنراو بێت بەدەست خاوەنەکەی ڕاهێنەرێکی باش بووبێت کۆنتڕۆڵی کردبێت ئەو کاتە ساکە لە خۆیەوە بە هیچ جۆرێک ئەو ئیعازە نایەت باشە ئیلا حاڵەتێکی غێر مەنتق هەبێت کە سەگەکە بزانێت لە کۆنتڕۆڵ دەرچووە ئەبێ پێش ئەوەی کە ڕووداوەکە و حەدەسەکە ڕووبات ئەم کۆنتڕۆڵی وەزعەکە بکات ئەمە ئەوە بەڵام سەگەکانی دەرەوە پرسیارەکە ئەوەیە بۆچی ئەم هەموو مناڵە لە دەرەوە سەگەیان گرێ ئەم هەموو خەڵکە لە دەرەوە سەگەیان گرێ ئایا ئێمە شوێنمان بە ساکان لەق کردووە و ژینگەی ئەوانمان تێکەوە یان ساکان گیریان خواردووە بە دەست ئێمەوە. ئەم contact ە دووسێ هۆکاری هەیە. یەکەم کۆمەڵی خەڵک هەیە بەدەست خۆی نییە فۆبیایەکی گزیا لە حەدی هەیە ئەین یاسەمە لێرەین تۆ دەست نەیاوە لە سەگ لە حیاتە بەڵام عیلاقەی نییە بەسەردەوە کاتێک کە تۆ جەستەییەن و سەوتیەن جەستەییەن یەکەم شت جوڵەیەک بەکارێنی کە ڕائەکەیت چی دروستەبێ هەستی نێچیربوون دروستەکەیتەوە بۆ ئاژەڵەکە واتە بۆ لەبەر لە بەینی نێچیر و ڕاوکەرا چی ڕۆیە ڕاکردن و ڕاوکردن باش ئەمە یەکەم شت جەستەییەن دووهەمیان دەنگییەن باشە کە تۆ ئێستا من و تۆ قساکەین بە نەرمی هێواش قساکەین لەسەر خۆ بەڵام گەر تۆ سەوت بەرز کەرەوانێ ساکە یەکسەر لاکەتەوە خێرا بۆ سەوت بەرزەکەی تۆ. مشکیلەیەک هەیە. بۆیە لەم حاڵەتەیە باشترین بەرگری کردن بۆ سەگەکە چییە؟ هێرش بردنە. ئا بۆیە ئەمە لە دەرەوە لە دنیای دەرەوە ئەم خاڵە ئاوایە خەڵک زیاد لە حەد ئەوە ئەکات یعنی خۆی تێکەیە بۆ حاڵەتەکە ئەڵێ ئەترسم خۆ بەدەست خۆم نییە ئیتر سانەکەش ئەو هەستەی بۆ دروستە بێ هەستی ڕاوکەر و نێچیربوون دروستە بێت و ئەو ڕووداوانە ڕوویا لە دەرەوە تەبعەن من پشتگیریەوە ناکەم باوای لێنەیە پێم ناخۆشە ئیشەڵا حەلیشە بێت. ڕاستە دەست خۆش جا بە گشتی نمایشێکمان ئامادەیە بە هاوکاری هەم کاک هەڤاڵ خۆی و هەم کاک باوان ئەگەر کاک باوان بێتە ستۆدیۆ و هاوکارمان بێت لە نمایشەکەمانا و حەز دەکەین ئەو شتانەی کە وتت بە نموونەش بیبینین ئەوەی کە باست کرد. باش باشە سەیر کەن. فەرموو کاک باوان. فەرموون. سەیر کەن ئێمە جووڵەیەک ئەکەین جەماعەت وا حاڵەتێکی ئاساییە. بۆسە. باشە. باشە حاڵتەکە کامل ئاساییە لەگەڵ کاک باوانە سەیر کەن ئایا سانەکەم تا چەنێک کۆنتڕۆڵی پێ ئەکرێت و تا چ شوێنێک سنوور ئەشکێندرێ باشە جاک فوس come good boy sit down okay وای دانین کاک باوان کەسێکە و من زوڵمم لێ کردووە باشە. کاکە ڤاڵ چۆنیت؟ سەرچاوم باشیت؟ ڕۆحیت؟ من و تۆ حەقێک هەیە لە بەینی ئێمەیە. جەمال با قسەی بکەم. بەڵێ. من پێشتر سەگی کاکە ڤاڵ گرتوومی. okay. هەتانێ پیشانتانیم. وەرە ئێرە. حەزەکەم خەڵک هەمووی ئەمە بزانێ من پێشتر یەکێک لە سەگەکانی کاکە ڤاڵ گرتوومی. ئەتانێ پیشانتان بم زۆر ئاسایە لای من. ئەم جارەش خۆم ئەکەمەوە قوربانی، ئەکیدم من ئێستا هێرش کەمە سەر کاکە ڤاڵ، سەگەکەی لە خۆ کاردانەوەی ئەبێت. بەڵێ. من هێرش ئەکەمە سەری دووبارە مانعم نیە خۆم ئەکەمە قوربانی بۆی بۆ خەڵکی بسەلمێنم ئەمەی کاکە ڤاڵ ئەیڵێ هەراو هۆسەیە سەگی ڕاهێنراوی بوونی نیە گەشتۆتە ڕادەیەک لە هەموو کۆڵانێکا لە هەموو ئاستێکی کوچە و شەقامێکا سەگێکی تیا بە ناوی سەگی کاکە ڤاڵەوە. من یەکێک لە سەگەکانی گرتوومی، بوومەتە قوربانی، ئەمە قۆڵمە، زەرەری مادی لێوم، زەرەری مەعنەوی لێوم، بە هەموو شێوە بووتە زەرەر بۆ من کاکە ڤاڵ. بۆ ئەوەی بۆ خەڵکی بسەلمێنم ئەمجارەش خۆم ئەکەمەوە بە قوربانی. بۆچی ناڕۆیتە ئەویا؟ بۆچی بچمە ئەوێ؟ لەبەرەی ساکەم هیچ لێ ناکە ئەگەر ترسیەوە دێ نا ئەکیدم ئەیکا ئەزانم دڵنیام لەوەی کە ئەیکا لەبەرەی ساکانی تۆ هیچیان ڕاهێنراویشی وانین تەنها هەرا هۆسەیەکە و چاوکردنە خۆڵکردنە ناو چاوی خەڵک دڵنیام لەوە. فەرموو ئەتوانی حەقەکەت وەرگریتەوانێ چیتر؟ حەق بەو شێوەیە وەرناگیرێتەوانێ تێگەشتیت؟ حەق ئاوا نییە من هاتوومەتە ئەم کەناڵە ئێوە بێ حەقەکەی من لای لێرە وەرگیرێتەوانێ چونکە دەنگی من ناگا بە هیچ شوێنێک لەم کەناڵەوە بێ دەنگی من بگا بە هەموو شوێنێ هاتووم خۆم حەقی خۆم وەرگرمەوەێ. جارێ تر یەخەم مەگرە بڕەرەو لا. یەخەت چۆن ناگرم من ئەبێ لێرە حەقەکەم وەرگرم کەناڵی کوردسات فەرموو حەقەکەی من وەرگرنەوە. ئەگەر جەماعە دەیبینن ئێستا حاڵتەکە یەخەمەگرێ یانی حاڵتێکی دروست کردوە پاڵی پێوە نام ساکەم تەنها سەر تەرکیزی لەسەرێتی بەڵێ. ئەم کەسە هاتووەتە ناو سنووری باخەکەی منەوە مادەم هاتووە باشە. ساکەم ئەرکە لەسەری کە پارێزگاری لە من بکات تۆ سنوورت تێپەڕاندووە ڕاستە. پێیشی ناخۆش نەبێ بێگومان. کەس نازانێ بە چ حەقێک ڕاستە. هاتوویت بۆ ناو باخەکەم لەوانەیە ڕاستە. بۆ شتێکی خراپ هاتبێ. حەقی خۆم ئەگەر وەرنەگیرێتەوانێ من لێرە بە شێوازێکی کە حەقەکەی خۆمت لێ وەرەگرمەوە. قانوون هەیە و فەرموو. من گوێ بە قانوون نایەم. من خۆم حەقی خۆم وەرەگرمەوانێ لەبەرئەوەی شتێک نەماوە لەگەڵ سەگەکانی تۆ ناوی قانوون بێت. سەگی تۆ هیچی ڕاهێنراو نین. هەموویان لە خۆوە جوڵە ئەکەن. من دڵنیام لەو بابەتە. فەرموو ئۆ حاکم و ئۆ قانوون و لە خزمەتا بین. جا چاوەڕێی ئەم نمایشە بن کە ئێستا لە نێوان کاک هەڤاڵ و کاک باوانە. من حەقی خۆم ئەمە تەنها نمایشێکە. ئاخر سەیرکە کاک باوان هەموو شتێ بە قسە حەلە بێ وەنیە؟ بەڵام با لێرە نەبێت با لێرە. okay باش دەست خۆش بێ. بۆستە کاک باوان بۆستە ئەوەی دەستم بەرێ جەماعەت دەستبردن نامەوێت لە کامێرەکان و پیشانی بم دەستبردن بۆ چەک سنوور بەزاندنە لە هەموو کاتێکە باشە وەساکەش وەکو بینیتان سوکایەتی پێکردم تا ئەم دەقێش بەرە نادا لە بەری تۆ غەڵەتی جاک out فوست sit down. دەست خۆش. بڕۆ بەڕێ خۆتەوە باوکە. دەست خۆش بێ. دەست خۆش زۆر سپاس کاک باوان. بۆ کاک هەڤاڵیش نمایشێکی جوان بوو. کەواتە بە گشتی ئەوەی کە لێرەوە تێگەیشتین هەتا ئەو پەڕی ئەم سەگە تەحەمولی ما هیچی نەکرد. من لێم درا سوکایەتیم پێکرا کرا یانی من کە خۆم پێی بڵێم بەڵام شوێنێک هەیە ینی ئەگەر ئەم ڕووداوە ئەم سەگە نازانێ ئەمە ئەمە دروست کراوە ئەگەر ئەم ڕووداوە بەڕاستی ڕووبات کەسێک دەست بەرێ بۆ دەمانچەکەی یاخود شتێک کە ویستی میل بێنێتەوە دوای من ئەمرم باشە وەختی ئەوەیە ساکە مەزانێ کە ئیتر لێرەوە ڕووداوەکان بەرەو خراپیە ڕۆن ئەبێ کۆنتڕۆڵ بکات بەڵام حەزەکەم تۆ تەچی بکەیت. زۆر باشە کەواتە جیاوازی هەیە لە نێوان ئەوەی کە من بە نمونە یاریەک یاخود مەوێت دەست بەم لەم سەگەوە و لە چاو یەکێکا کە بە نمونە بیەوێت بە زۆر یاخود ڕەفتارێکی توند و تیژ ئەو سەگانەی ڕاهێنراون ئەبێت مامەڵەیەکی تایبەتیان لەگەڵا بکرێت و ڕاستی تەوێ ئەبێ خەڵکیش سنووری خۆی بزانێت لە ماڵەکەیا لە باخەکەیا چکە مادەم ئێمە نامانەوێ بە چەک کێشەکانمان حەل کەین ئەبێ ڕێگایەک بدۆزینەوە بۆ خۆپارێزی لە خۆمان. دەست خۆش بێ کاک هەڤاڵ نمایشێکی جوان بوو حەزەکەم جەخت لەوە بکەمەوە کە ئەو چەکەش چەکی ڕاستی نەبوو تەنها بۆ نمایش بوو سپاس بۆ کاک باوانیش نمایشێکی زۆر جوانی گێڕاوە گشتی ئەمە نمونەی ئەوە بوو کە پیشانی ئەوە ئەوەتان پیشان نا کە سەگی ڕاهێنراو چەند جیاوازە بە وشەیەکی بەڕێزت لە دەستی کاک باوان بۆ گەڕایەوە بۆ لای خۆت چۆن ئەم ئەم پەیوەندیە چۆن دروست بوو چۆن توانی تەجروبەی شەش ساڵێ بەڵێ. شەش ساڵە من لەگەڵ ئەم سەگەیا ڕاهێنانەکەم باشە و ئێستەش ئەیبینی من هیچ حەبل و شتم پێ نییە بەڵێ. و کاک باوان چووەتە ئەو دیوی کامێرەکانەوە و ناژڕا بووی و کاک باوان تەچی منی کرۆ لێ یا و من سوکایەتی پێکردم قسەم نەکردووە بەڵێ. باشە بەڵام کاک باوان ویستێتی شتێک بکات کە غیر قانونیە ئێمەش فێری ئەوەمان کردووە کە بێت هەموو شتێک بە قانون حل بکرێ ئەگەر کەوتەوەش تۆزێ پارێزگاری لە خۆمانەکەین تا پۆلیسەکە. بەڵێ زۆر باشە باشە کاک هەڤاڵ ئەگەر من بمەوێ ئەو چالاکیانە یاخود بە نمونە بە قسەی من ئەم سەگە هەستێت یاخود دانیشێ چەندێکم پێوێت پێ ئەچێ کە تا لەگەڵیا ڕابم؟ باشە بۆ ئەم بابەتە ئەبێ سەگێک بە بێچووی بەری. باشە. شەش مانگ بەخێوی کەیت contact ێکی باشتان لە بەینا هەبێت باشە. ئەیەی بە دەستی ڕاهێنەرێکەوە ڕاهێنەرەکە sketch ت بۆ ئەکێشێ فێری فێری سەگەکەتەکا دوای ئەوە تۆ زەمەن و بەردەوامی وا ئەکات کە لەگەڵ سەگەکەتا باشە ئەو contact ە هەبێت ساکەت پارێزگاری لە تۆ بکات تەبعەن ئەمەی ئێسە کردی ئەم سەگە چەند جۆرێکمان هەیە ئێمە سەگمان هەیە خەڵک هەیە بەس بۆ ناو ماڵ و عاقڵ بێت وەکو سەگەی پێش ئێسە بە دەستی دکتۆرە تابلۆوە بوو بۆ جوانیە و بۆ لایەنی نەفسی ئینسانە سەگمان هەیە تەنها بۆ ئەوەیە بۆ پاسەوانی لە سیاجێکە ئەوەڕێت ئەڵێ بە خەڵک نزیکمان مەبنەوە سەگمان هەیە ئەگرێت لە هێزە ئەمنیەکانا بەکارئێنرێت هیچ پڕەنسیپێکی نیە تەنها کە ڕۆشت بۆ تاوانبارەکە ئەیگرێت حەلی نیە تاوەکو نەیگرێ مەگەر ساکە ڕۆحی دەرچێ سەگمان هەیە حەرە شخصیەکات ئەمەی کەی بینیت حاڵەتی حەرەس شخصی پێڵێن پاسەوانی تایبەت ساکە لەگەڵ کەسەکەیە بەردەوام چاوی لە چوار دەورەکەیەتی بزانێ هیچ کەسێک کێشە نییە بۆ سەر ئەو لە سیارەکەیە لە ماڵەکەیە لە باخەکەیە. دەست خۆش زۆر زۆر سپاس بۆ کاک هەڤاڵ کە میوان بووی لەگەڵمانە ئەمڕۆ سپاس بۆ کاک باوانیش نمایشێکی جوان بوو پێم وایە بینەران ئاشنایەتیەکیان کرد ئاشنایەتیەکیان لا دروست بوو لە بابەی بابەتی بەخێوکردنی گیاندارە ماڵیەکان و بەتایبەت سەگیش جا بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەکەمان هیوادارین توانیبێتمان سوودێکتان پێ بگەیەنین و بەرچاو ڕوونیەکمان خستبێتە بەردەمتان تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێ و هەر تەندروست باش بن.